طبعا اليوم الاجواء كل جميلة وحلوه، الجو يعني 100 على 100. مو بس بالصيف ولا بس بالربيع والخريف، وإنما حتى بالشتاء. منطقة سوران منطقة جدا جميلة، وأنصح الجميع أنه يزوروها. سپاسی حکومەتی هەرێمی کوردستان ئەکەین، بەڕاستی شوێنێکی زۆر جوان شاز بۆ ئەو خەڵکەی ڕازاندتەوە. من الأماكن السياحية كلش حلوة بإقليم كردستان. صراحة أنا أنصح كل الناس تدعم السياحة المحلية بالبلد، تزور الأماكن الحلوة وبنفس الوقت مهيئة بشكل ممتاز، سواء كان الطريق أو الأماكن اللي تنفع للكبار بالعمر بالأطفال، وبنفس الوقت مكان جميل. لە کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان تیشک خراوەتە سەر لایەنی گەشتیاری و ئەو پڕۆژە و ئەو ماستەر پلانانەی کەوا لە چەند ساڵی ڕابردوودا دانراوە بە باشی ئیشی لەسەر کراوە، بۆتە هۆی ڕاکێشانی گەشتیاری لە سەرتاسەری کوردستان و عێراق و بگرە ناوچەکەش لە ڕۆژهەڵاتی ناوەڕاست. شوێنێکی گەشتیاری زۆر خۆشە، بەفرێکی زۆر خۆش باریە، جەوەکی زۆر خۆشیە. سۆران بەعام خۆشە جێیەکی گەشتیاری، هیوادارین بایەخەکی زیاتری پێ بدرێتن. وطبعا تخيلوا هاي الاجواء الحلوة وانتم تجون بهيك مكان حلوة ومناظر حلوة واطلاله حلوة، فشي يعني مستوى اللي يعني الجو يعني 100 على 100. جمد.